کت عزیزم، ئاگادار بە هیچ هەڵەیەک نەکەی بە بیانی خۆشی ئەوێم دێتە داوام. گەر توی خۆش بێ داوای کاری حرام ناکات، هێندەی خوشکی خۆی ئاگای لە ناموست ئەبێ، ئاگای لە شەخسیەتت ئەبێ. گەر داینابێ بتکاتە هاوسەری، ڕێز لە باوک و برات ئەگرێ. کارێک ناکە ئەوان سەرشۆڕ بن، شتێک ناڵێ دڵت بشکێ. کارێک ناکە خەفەت بخۆی، ئیهمالت ناکات، بێنرخ لێت ناڕوانێ. دنیات لە پێش چاو ڕۆژ ناکا، قەت ناهێڵە هیوا بە مردن بخوازی. قەت بریندارت ناکات بە وشەیەکیش بێ، مەڵێ نەیزانی، مەڵێ مەبەستی نەبوو، مەڵێ کاتی نەبوو. گەر تۆی خۆش بوێ، ئەبێ بزانێ، ئەبێ بە مەبەست وا نەکات، ئەبێ کاتی بۆت هەبێ، ئەبێ هەمیشە دڵخۆشت بکات، نابێ هەرگیز خەمبارت بکات. گەر وای کرد، دڵنیات ئەکەمەوە خۆشی ناوی، تەنها خۆشی لێت ئەوێت. کەس ئەزیزم، ئاگادار بە هیچ هەڵەیەک نەکەی بە بیانی خۆشی ئەوێم دێتە داوام.